بسم الله والصلاة والسلام على رسول الله. ان شاء الله پشتیوان بەخوای پەروەردگار دەست دەکەین بە شەرحکردنی کتابی منح العلیە فی بیان سنن الیومیە. طبعا ئەو کتابە منح بە مانای بەخشین، بەخشێکی گەورە و بەرز شکۆمەند لە ڕوونکردنەوەی سوننەتەکانی ڕۆژانە. ئەو کتابە یەکێکە لەو کتابە گرنگانەی کە نزیک هەتا 20 زمان و زیاتریش لە 20 زمان تەرجمە کرایە. ئەو کتابە کتابێکی زۆر زۆر گرینگە، پێویستە بەڕاستی هەموو کەسێکی تاکێکی مسلمان ئەو کتابە بخینتەوە، لەبەرەوەی هەستاوە بە باسکردنی سونەتەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە خەوهەستانی هەتاوەکو نووستنی. یعنی سبحان الله زۆر بە وردی حەدیثەکان باس دەکات، زۆربەی باسەکانیشی بە ئەدیلەیە، بەڵگەیە، بە حەدیثە دەیهینتەوە. ئەوە نییە لە خۆڕا مەسەلەن بابەتەکیەوە بکە، ئیلا حەدیثەکی لە بۆ باس دەکاتن. ئینجا ئەو نووسەرە ڕەحمەتی خوای لێبی لە پێشەکیش هەندێک قسە دەکاتن کە زۆر گرینگە ئێمە بزانین. دەفەرمی ئەوە چەند لاپەڕەیەکە کە ئەمن نووسیتم لەو سونەت و عیبادەتانە، ئەو سونەتانەی کە هاتوونە لە پێغمبەر عليه سەڵات وسلام. هەندێک عیبادەت هەیە مەهجوورە، خەڵک یعنی با بڵێن گوێ پێ ناداتن. هەندێک هەیە مەجهولە، واتە نەزاندراوە لە لای خەڵکی ئەو عیبادەتە. ئەو جەدێتن باسی ئەو بابەتانە دەکە، دەفەرمی یەک لە برادەرەکانم پێشبینی لۆ کردم کە یان با بڵێن ئەوەی کرد کە پێشنیاری کرد کە ئەمن ئەو کتابەی بنووسم، کتابێکی وها. دەڵێ ئەمن لە بۆ دوو هۆکار نووسیم. سبحان الله، دوو هۆکاری زۆر گرینگ، زۆر گەورە. دەفەرمێ هۆکاری یەکەم کە ئەمن ئەو کتابەم لە بۆ نووسی ئەوەیە کە هەموو دڵێک ڕادەتڵەچێ، هەموو چاوەک فرمێسک دەبارێنی، یعنی هەموو کەسە کە پێغەمبەری خۆش بێ عەلەیهی سەڵات وەسەلام لەگەر ئەوەی جۆش و خرۆش دەیگریتن. ئەوش ئەوەیە کە ئەو ئێستهزاکردنە بە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام لە ڕێی ئەو کاریکاتێرەی کە دروست کرا لەسەر پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام. مەعلومی جەنابتانە ها ئەو کاریکاتێرەی کە لەسەر پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام دروست کرا، دەفەرمێ زۆر کاریگەری تێکردم. ئەوە وەی کرد کە هۆکارێکی ڕئیسی بیتن لە دانانی ئەو کتابەی کە پشتگیریکردنی سونەتەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام، ڕوونکردنەوەی سونەتەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام و ئەو ئەخلاقەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کە غەڕب تەشویشی کردیە و شێواندوێتی بە دیاری بێخەم. و هۆکاری دووەم کە بووە هۆی ئەوەی کە ئەمن ئەو کتابەی بنووسم ئەوەیە کە بەڕاستی کەمتەرخەمی مسوڵمانان بە تایبەتی ئێستا لە سونەتەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام وە گوێ پێ نەدانی، هاتیمە ئەو بەڵگانەم هینایتەوە بەوەی کە ئێمە بەڵگە بەوەی دێنینەوە. خەڵکانێک دەڵێن کاکە سونەت ئەوەیە ما يثاب فاعله ولا يعاقب تاركه، ئەوەیە کە کابرای کە دەیکاتن پاداشت لەسەر دەدرێت و ئەگەر نەیکا سزا نادرێ. ئەوە بوویتە بەڵگەیەک لەسەرەوەی زۆرێک لە سوننەتەکان واز لێبینی. دەرێ کاکە دەی سوننەتە، دەرێ کورە خۆ چییە ها؟ سبحان اللە دەفەرمێ ئەوە هۆکارێکی زۆر زۆر گرنگە، لەگەڵ ئەوەی سەحابەی کیرام جیاوازیان نەکردیە لە بەینی واجبات و سوننەتەکان، بەڵکو زۆر جار لە پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام پرسیتیان، زۆر حەڕیس بوونە لەسەر سوننەتەکان، جێبەجێکردنی سوننەتەکان. یعنی حتا ئیمامی عومەر کە لێی وارد بووە، ئەو باخەی کە هەیبوو خەریکی باخەکەی بووە، جارە کە دێتە دەرێ لەگە باخەکەی مەشغوڵ بووە، کە دێتە دەرێ نوێژی جەماعەت کرایە. جا نوێژی جەماعەت چەند قەولێکی لەسەر یەکێک لە قەولەکان سوننەتە، سوننەتێکی موئەکەدەیە. یانش پێیان وایە کە فرض الکفایە. دەفەرمێ کە هاتە دەرێ نوێژەکە کرابوو سبحان اللە ئەو پیاوە زۆری پێ ناخۆش بوو فەرمی ئەو باخەکەم هەر هەموو بەخشی لە پێناوی خوای پەروەردگار. یعنی لە بۆ جێبەجێکردنی سوننەتە باخەکەی هەر هەموو فرۆشت یعنی هەمووی بەخشیە خوای پەروەردگار بەخشیە هەژاران و فەقیران. سبحان اللە تەمەشا سووربوونیان لەسەر سوننەت چۆن بووە یعنی سەحابەی کیرام. ئینجا دەفەرمێ دەمەوێت ئەو شتە زیندوو بکەینەوە کە سووربوون لەسەر سوننەت چەند گرینگە، پەیوەستبوون بە سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام چەندە گرینگە. حەتا وەکو دەفەرمێ هاتووە لە ئەهلی علم بەو کەسانەیان گوتووە کە ئەوانەی کە علم کۆ دەکەن و کاری پێ ناکەن. فەرموویتی یا هذا اذا افنیت عمرک فی جمع السلاح فمتی تقاتل ئەرێ کاکە ئەتوو کە هەر خەریکی کۆکردنەوەی سیلاحی چەکی ئەرێ کەینێ شەڕی پێ دەکەی؟ ئەو علم و زانست و زانیاریە وەکو کۆکردنەوەی سیلاح وایە. شەڕ پێکردنەکەشی کارپێکردنیەتی وەکو غەزالی ڕەحمەتی خوای لێبی لە ئەیوهە الولد ئەویش هەر نمونە بەوەی دێنتەوە کە کۆکردنەوە علم و زانست و زانیاری وەکو سیلاحێک وایە کاتێک کە تو دەچێ بەرامبەر ئەو شێرەی کە ڕووبەڕوو دەبیتەوە ئەو چەک و تفەنگ و ئەو شمشێر و ڕم و تیرە و شیرەی کە پێتە کاریگەری نابیتن ئەگەر نەزانی بەکاربینی ئەگەر بەکارت نێنا لە بەرامبەر شێرەکە و خۆتی پێ قوتار بکەی. کەواتە بەڕاستی سەلەف زۆر گرنگیان بەو بابەتە دا کە کارکردن بەوە. حەتا دەفەرمێ لە سەلەف هاتووە ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بی زەمی ئەو کەسانەیان کردووە کە کاریان نەکردووە بەو عیلمەی کە هەیتیان. دەڵێ بەیانیەکی زوو کۆمەڵێک خەڵک هاتنە لای ئەوزاعی ڕەحمەتی خوای لێبی دەفەرمێتن پێیان گۆ ئیمامی ئەوزاعی کە دیتی ئەوانە هاتینە لە بۆ علم و لە بۆ حەدیث دەفەرمێ ئیمامی ئەوزاعی ئاوڕی داوە ئەوانەی بینی فەرمووی، کم من حریص جامع جاشع لیس بمنتفع ولا نافع، چەند کەسمان هەیە خەریکە سوورە لەسەر کۆکردنەوەی حەدیث، بەدەستهێنانی حەدیث، دێ ئامادە دەبی گوێی دەگریتن، چەند کەسمان هەیە لەوانە، جامع، خەریکی کۆکردنەوەیە، جاشع، کابرا چڵێسە بەتەماعە لە بۆ کۆکردنەوەی ئەو زانست و زانیاری و ئەو حەدیثانە طموحی ئەوەی هەیە کۆی دەکاتەوە بەس دەفەرمێ لەیسە بمنتفع ولا نافع بەڕاستی ئەوە نە سوود بە خۆی دەگەینی نە سوود بە کەسانی ترش دەگەینی ئەو حەدیث کۆکردنەوە و زانیاری کۆکردنەوەی ئەو علم کۆکردنەوەی نەوەی کردێ سوود بە خۆی بگەینی نە سوود بە کەسی تکە بگەینیتن لێ ئەو کاتێک کە خەتیبی بەغدادی تەمەشا بکە کە خەڵکانێکی دیت هەر خەریکی کۆکردنەوەی ئەوەنە گرنگی بە ڕیوایەتی حەدیث دەدەن زۆری حەدیث کۆ بکەنەوە کاکە سەنەدم لە فلانی وەرگرتیە ئەو حەدیثەم لە فلانی وەرگرتیە هەر خەریکی ئەوانە بوون خەریکی حفظکردنی حەدیث بوون حەدیثیان لەبەر دەکرد مع قلة العمل لە کاتێکدا زۆر کەم کاریان بە حەدیثەکە دەکرد یعنی کارکردنیان لە بۆ حەدیث زۆر کەم بوو لۆیە کە خەتیبی بەغدادی ڕەحمەتی خوای لێبی ئەو شتەی بینی هەستا کتابەکی نووسی بە ناونیشانی اقتضاء العلم العمل بە ناونیشانی پێویست بوونی زانست بە کردەوە زۆر پێویستە ئەو زانستە پەیوەست بکەی بە کردەوە چونکە ئەگەر ئەتوو ئەو زانستەت پەیوەست نەکرد بە کردەوە کردەوەت پێ نەکرد دەڵێ هیچ سوودی هیچ سوودت پێ ناگەین ئیجا کۆمەڵک حاڵی تکەما هەیە لە حاڵی سەلەف نمونەما هەیە لە حاڵی سەلەف لەسە ئەو بابەتانە دوایە دێ لە ناو کتابەکە زیاتر نمونەکان دەینێتن و زیاتر ڕوونی دەکاتەوە لەسەر ئەو بابەتێک کە حاڵی سەلەف چۆن بووە لەگەر سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کە ئەوە پێشەکی کتابەکەیە بە کورتی اینجا دێتە سەر تەمهیدی کتابەکە تەمهید یعنی دەست پێکردن فەرموو کاکە دەست پێکەین ان شاء الله. معنى السنة السنة في الأصل هي كل ما أضيف للرسول صلى الله عليه وسلم من قول أو فعل أو تقرير أو صفة خلقية. أو خلقية هذا هو معنى السنة. ففي الأصل هي الطريقة ومنه قول النبي صلى الله عليه وسلم فعليكم بسنتي وسنة الخلفاء المهديين الراشدين تمسكوا بها وعضوا عليها بالنواجذ. فكل ما كان على طريقته صلى الله عليه وسلم فهو من سنته، فقد يكون المأمور به في سنته مستحبا أو واجبا حسب ما تقتضيه الأدلة. بەڵێ دێ سەرەتا مانای سوننەت باس دەکاتن، سوننەت لە ئەسڵ چییە؟ هەر هەموو شتێک بدرێتە پاڵ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام لە قسە، لە کردەوە، لە دان پێدانان، تقریر، دان پێدانانی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام، ئیقرار کردنی، ئەو صفة خلقیە یان هەر صفەتێکی خەلقی وەکو چ؟ وەکو طولی، وەکو عینه، شعره، شعره، پرچی پێغەمبەری عەلەیهی سەڵات وسلام کوو بووە، درێژ بووە کورت بووە، ئەوە خەڵقیە. یان درێژی و کورتی پێغەمبەر صلی الله علیه وسلم، یان مەسەلەن زەعیفی و لاوازی چاوی کوو بووە، ڕووی دەم و چاوی کوو بووە، ئەوە صفەتی خەڵقیە. ئەو خلقه یان لە ئەخلاقی پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام کالکرم والشجاعة تەمەشا دەکەی پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام لە ڕووی بەخشینەوە لە ڕووی ئازایەتیەوە لە ڕووی مەسەلەن ڕێزگرتنەوە یعنی ئەو صیفەتانە باس دەکاتن دەفەرمێ هذا هو معنى السنة ئەوە سنەتە سنت بە گشتی ئەوانە دەگرتەوە کە باسی کرد قول پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام قسەکی دەڵێ ئەوە سوننەتی پێغەمبەریە کە جێبەجێ دەکەین ئەوجا ئەوە دوای کە جیا دەکاتەوە هەندێک جار دەبتە واجب هەندێک جار سوننەتە فعل کردەوە کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەیکا مەرج نییە بە قسەوەی گوتبی بەڵام بە کردەوە کردیتی تەقریر ئەوەیە کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە لای ئەو شتێک دەکرێ و دان پێدا دەنێتن کە دوا دێ لە کتابەکە ان شاء اللە نمونە لەسە ئەو بابەتانە دەداتن. بەخۆی ئەسڵی وشەی سوننەت چیە؟ ئەسڵی وشەی سوننەت یەعنی طریقە، ڕێگا، باشە یەعنی ئەو ڕێی کە لەسەری دەڕۆی. لۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام لە حەدیثەکە دەفەرمێ عەلەیکم بسوننەتی، دەفەرمێ ڕێگای من بگرن و ڕێگای خولەفای ڕاشدین کە چار خەلیفەکە بوون وەنیە ئیمامی ئەبوبەکر ئیمامی عومەر ئیمامی عوسمان ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بیتن هەندێک کە ئەو چارە و هەندێک پێیان وایە پێنجیشە کە کوڕەکەی ئیمامی عەلیشی لێگەرە ڕەزا و ڕەحمەتی خوای لێبی کە شەش ساڵ ئیمامی حەسەنیش ئەوەی کردیە خلافەی کردیە شەش مانگ خلافەی کردیە ئیمامی حەسەن. ئینجا تمسکوا بها وعضوا علیها بالنواجذ دەفەرمێ دەستی پێوە بگرن عضوا علیها بالنواجذ نواجذ کارچیلەیە بە کاچیلەکانتان بیگرن چونکە ئینسان ئەگەر بە پێشەوەی ددانی شتێکی گرت ئاسانترە لە بۆ دەرهینانی لەوەی کە بە کاچیلە گرتی بە کاچیلە زۆر توندە قەیمە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەیشبهێنی دەفەرمێ دەست بگرن بە سوننەتەکانی من وەکو ئەوەی کە کەسێک بە کاچیلە دەیگری زۆر بە توندی بیگرن لێ هەر لەسەر ئەوەی زۆر جار وەیە دەڵێ کاکە دینی بە توندی مەگرە دین بە توندی گرتن دوو شتما هەیە دەرچوون لە دین یعنی توندیەکەی وەها بکە کە دەربچی لە دین وەکو ئەوانەی کە هاتنەکن خاتو عایشەی لەبارەی سوننەتی پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام کووە یەکە گۆتی ئەمن ئەگەر وەبی شەوێ هەنانم یەکە گۆتی ئەگەر وەبی ئەمن هەژنی ناینم یەکە گۆتی ها ئەگەر وەبی ئەمن هەموو ڕۆژێ بە ڕۆژی دەبم پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام کە زانی ئینکاری ئەو بابەتەی کرد لۆ چونکە ئەوە پێچەوانەی سوننەتی پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام ئەوە دەرچوونە ئەوە دەرچوونە ئەمما کابرا دینەکەی بە جوانی دەگریت دەرێ وڵا کاکە ئەوە ئەوە چیەوە دینت بە توندی گرتێ دینی بە توندی مەگرە دوای شێت دەبی دوای نازانم چت لێ دێتن نابی دین بە توندی بگیرێ لە کاتێک خوای پەروەردگار فەرمان بە پێغەمبەر یەحیا دەکا یا یەحیا خذ الكتاب بقوة دەیان دەلیلی تکەمان هەیە لەسەرەوەی کە دینگرتن بە تەواوی بە جوانی و بە ڕێک و پێکی بەڵام وەکو گوتمان زیادەڕەوی ناکرێتن لە دین کە ئەوەی داندرا کەواتە هەر شتێک لەسەر ڕێبازی پێغمبەری خوابی عليه سڵات وسلام لەسەر ڕێی پێغمبەری خوابی عليه سڵات وسلام ئەوە سنەتە باشە جاری وا هەیە ئەوەی کە فەرمان پێ دەکرێ لە سنەتی پێغمبەری خوا عليه سڵات وسلام مستحبە واتە خۆشەویستە و سنەتە ئەو شتە بکرێتن جاری واشەیە واجبە بەپێی ئەوەی دەلیلەکە دەیخوازیتن. دەلیلی وا هەیە لە وتەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام وەردەگیرێ، ئەو قسەیە واجبە کە پێغەمبەر کردیتی عەلەیهی سەڵات وەسەلام. هەر دەلیلیش هەیە لێی وەردەگیرێ سوننەتە کە ئەو شتە دوای دێتە سەری إن شاء الله لە ئەدلەکان. بەڵێ. ثم شاع عند المتأخرين أن السنة سنة هي بمعنى المستحب والمندوب وهو الذي جرى عليه عمل أهل الأصول والفقه وهذا المعنى هو المراد في هذه الورقات فالسنة على هذا المقصود هي ما أمر بها الشارع ليس على وجه الإلزام وثمرتها أنه يثاب فاعلها ولا يعاقب تاركها يعاقب تاركها. دەفەرمێ وە لە پاشان مانای سوننەت لە لای متأخرین لە لای زانایانی متأخیر ئەوانەی کە با بڵێن لەمە دوا هاتوونە سوننەتیان بە چ لێکدایتەوە لە لایوان سوننەت چ بووە بە مستحب یان مەندوب ئەوە سوننەتە لەکنەوان. دەڵێن هەموو و هەموو ئەوانەشی کە لەسەری ڕۆشتونە لە ئەهلی ئوسول و فقه سوننەتیان ئەوها وەرگرتیە کە باسی سوننەتیان کرد بە مانا مستحب و مەندوب ئەوە سوننەتە ئێستا کە ئوسولیەکان و فقهیەکان لەسەرینە دەڵێ و لەو چەند وەرەقەی ئیمەش کە باسی دەکەین هەر ئەوەمان مەبەستە مەبەستمان لە سوننەت ئەوەیە کە مستحب یان مەندوب مەبەستمان ئەوەیە کەواتە سوننەت لەسەر ئەو مەبەستەی چییە؟ هەر شتێک کە شاریع فەرمانی پێکردبی لەسە ڕووی ئەوەی کە ئیلزام نەبی پەیوەست نەبیتن واجب نەبیتن ئەو پێی گوترا سوننەت هەر شتێک فەرمانی پێکرابی لەسەر ئەوەی کە واجب نەبی یان فەرمانی پێکرا ئەو ئیشەی بکەی بەس واجب نییە ئەوە پێی دەگوترێ سوننەت. باشە ئەدی بەروبوومی سوننەتی چیە؟ ئەوەیە کە ئەتوو یثاب فاعلها ولا یعاقب تارکها کابرای کە دەیکاتن پاداش دەدرێتەوە ئەوەشی کە نایکا سزا نادرێ لەسەری لۆ سزا نادرێ لەبەروەی کە فەرمانی کە پێکرایە بە ڕووی واجب نییە بەڵکو بە ڕووی مەندوبە مستحبە بەڵێ. نماذج من حرص السلف على السنة روى مسلم في صحيحه حديث النعمان بن سالم عن عمرو بن أوس رضي الله عنه قال حدثني عنبسة بن أبي سفيان قال سمعت أم حبيبة تقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من صلى 12 ركعة في يوم وليلة بني له بهن بيت في الجنة قالت أم حبيبة فما تركتهن منذ سمعتموهن من رسول الله صلى الله عليه وسلم وقال عنبسة فما تركتهن منذ سمعتموهن سمعتهن من أم حبيبة وقال عمرو بن أوس ما تركتهن منذ سمعتهن من عنبسة وقال النعمان بن سالم ما تركتهن منذ سمعتهن من عمرو بن أوس. سبحان اللە ئەو حەدیسە زۆر زۆر حەدیسەکی بەچێژە دەفەرمێ نماذج من حرص السلف على السنة هەندێک نمونەت لە بۆ بینمەوە لە سووربوونی سەلەفی صالح لەسەر سوننەتی پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام حەدیثەکی هینایتەوە لە صحیحی مسلمە ئەو حەدیثە چێ دەیگێڕتەوە نوعمان ئوم حەبیبە کاتێک کە حەدیسێک لە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەبیستی دەبیستی دەفەرمێ هەر کەسێک پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ هەر کەسێک 12 ڕکەعات سنت بکا لە شەو و ڕۆژێک خوای پەروەردگار خانوویەکی لە بەهەشت پێ دەداتن خوای پەروەردگار خانوویەکی لە بەهەشت پێ دەدا تەمەشا دەفەرمێ چ ئوم حەبیبە فەرمووی لەوەتی ئەمن لە پێغەمبەرم بیستی عەلەیهی سەڵات وەسەلام قەت ئەوەم وازێنەی نایە. ئوم حەبیبە لە بۆ عەنبەسەی دەگێرتەوە، عەنبەسە دەفەرمێ لەوەتی لە ئوم حەبیبەم جێ لێ بوو ئەو حەدیسە قەت وازم لێ نەینایە لەو 12 ڕکعاتەی. عەنبەسە لە بۆ عەمری دەگێرتەوە. عەمر دەڵێ لەوەتی ئەمن جێم لە عەنبەسەی بۆ قەت وازم لێ نەینایە لەو 12 ڕکعاتەی. عەمر لە بۆ نوعمانی دەگێرتەوە. نوعمان دەڵێ لەوەتی جێم لە عەمری بووە کە ئەو حەدیسەی باس کردیە قەت وازم لێ نەینایە لەو دوازدەی. سبحان اللە لەوەتی جێیان لە حەدیسەکەی پێغەمبەری بوو عەلەیهی سەڵات وەسەلام ئەو لەحزەی کە جێ لێ بووە قەت وازم لێ نەینایان لێ سبحان اللە زۆر زۆر گەورەیە حەدیثەکی بەڵێ پاشان حەدیثی دووەم دەفەرمێ حديثەکەی عەلیە. الله عنه أن فاطمة اشتكت ما تلقى من الرحى. في يدها وأتى النبي صلى الله عليه وسلم سبي فانطلقت فلم تجده ولقيت عائشة فأخبرتها فلما جاء النبي صلى الله عليه وسلم أخبرته عائشة بمجيء فاطمة إليها فجاء النبي صلى الله عليه وسلم إلينا وقد أخذنا مضاجعنا فذهبنا نقوم فقال النبي صلى الله عليه وسلم على مكانكما فقعد بيننا حتى وجدت برد قدمه على صدري ثم قال ألا أعلمكما خيرا مما سألتما إذا أخذتما مضاجعكما أو تكبر أو تكبر الله أربعا أو تكبر الله أربعا أن تكبر الله 34 وتسبحاه 33 وتحمداه 33 فهو خير لكما من خادم. في رواية قال علي رضي الله عنه ما تركته منذ سمعته من النبي صلى الله عليه وسلم. قيل له ولا ليلة صفين؟ قال ولا ليلة صفين. ومعلوم أن ليلة صفين ليلة دارت فيها, دارت فيها معركة كان علي رضي الله عنه قائدا فيها ومع ذلك لم ينشغل من هذه السنة. حەدیثەشکە دەینتەوە دەفەرمێ خاتوو فاتیمە شەکوای خۆی بردە لای پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام لە دەڵێ ڕەحا ڕەحا یعنی ئەدات یطحن بها ئەوەی کە گەرمی دەکاتە ئارد دەستاڕی پێ دەڵێن. دەفەرمێ خاتو عایشە خاتو فاتیمە کە ئەو دەستاڕەی دەکرد دەستی وەکو بڵێ زۆر ماندی ببوو تفر و تفری هەدا بوو هاتە لای پێغمبەری عليه سەڵات وسلام داوای چ بکە؟ سەبیون سەبی کەنیزەیە داوای کەنیزەکی بکاتن کە بێتن یا هاوکاری بکات لە ناو ماڵ لە کارەکانی ماڵ. کە هات فلم یجده پێغەمبەری نەدیتەوە علیە الصلوة والسلام هاتە کن خاتو عایشەی ئەو شتەی کە دەیویست بە خاتو عایشەی فەرموو گوت. خاتو عایشەش کاتێک کە پێغەمبەر علیە الصلوة والسلام هاتەوە هەواڵی دا پێغەمبەری علیە الصلوة والسلام بمجیء فاطمە الیها بەوەی کە فاطمە هاتیتە کنی. خەبەری پێدا کە فاتمە لەبەر ئەو بابەتەی هاتیە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کە ئەو خەبەرەی زانی چوو لای خاتوو عایشە چووە ماڵیان. دەفەرمێ قد ئەخذنا مضاجعنا ئێمە پارمان دابووە پاڵ کەوتوبین باشە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام کە هات ویستمان هەرستین فەرمی عەلامەکانی کوما لە شوێنی خۆتان بن هەرمەستن فقعد بیننا پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هاتە نێوانمان لەوێ دانیشت دەفەرمی وجدت برد قدمه على صدری هەستم بە خاتوو فاتمە دەفەرمێ هەستم بە سارداتی پێی کرد لەسەر سینگم کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هەندە لێیان نێزیک بوویتەوە. پاشان پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی ئایا دەتانەوێت شتێکتان فێر بکەم باشترە لەوەی کە داواتان کردبوو؟ پێتان خۆشە شتێکی واتان فێر بکەم؟ ئەگەر چوونە سەر جێگا و پاڵ کەوتن 34 جار اللە اکبر بکەن 33 جار سبحان اللە بکەن 33 جار الحمد لله بکەن فهو خیر لكما من خادم ئەوە زۆر لە بۆتان باشترە لە خادمێک سبحان اللە یعنی پێغمبەری خوا علیه الصلاة والسلام فێری کچەکەی دەکاتن ڕۆڵی شیرینم طبعا فاتمەی زۆر خۆشویستە ها پێغمبەر علیه الصلاة والسلام بەس فەرموویتە فاتیمەی فاتیمە بضعة مني فاتیمە بەشەکە لە من حتی یعنی سبحان الله لە حەدیثەکان باس کرایە کاتێک کە فاتیمە هات یەکسەر پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هەستایتەوە لەبەری زۆر زۆری خۆشویستێ باوشی لە بۆ کردیا جێی خۆی لە بۆ چۆل کردیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام زۆر فاتیمەی خۆشویستە حتی خاتو عایشە دەفەرمێ هیچ یەکەچیان وەچی فاتیمەی ڕۆشتنی بە ڕۆشتنی پێغەمبەری نەدەچوو عەلەیهی سەڵات وەسەلام هەڵسوکەوتی زۆری خۆشویستە ئیجا فەرمیە فاتیمەی فەرمووی لەباتی ئەوەی کە ئەتوو داوای ئەوە چی دەکەی داوای کەنیزە چی دەکەی وەرە ئەوانە بکە زۆر لە بۆت باشترە تەمەشا سبحان الله فێری چی دەکە کە ئەوجە دەفەرمێ ئیمامی عەلی دەفەرمێ لەوەتی ئەوم لە پێغەمبەری گوێ لێ بوو عەلەیهی سڵات وەسەلام قەت وازم لێ نەینە تەرکم نەکردیە پێیان گوت گوتیانە ئیمامی عەلی ولا لەیلەتە الصفین شەوی کە شەڕی صفینی تێدا ڕوویدا ئەو شەڕەی کە تێدا ڕوودا ئەو کاتیش وازت لێ نێنە ئەو سبحان اللە شەڕەکی زۆر ناخۆش بوو کە بەسەر ئیمامی عەلی داهات ئەو کاتی ئیمامی عەلی قائید بوو لەو شەڕێ قائید بوو یعنی سبحان اللە زۆر وەزعەکی ناخۆش بوو کە بەسەر مسلماناندا هات فەرمیان لەو شەویش ئەوەت لەبیر نەکرد. فەرمووی لەو شەویش لە بیرم نەکردیە. یعنی ئەگەر ئەو شەوی لە بیر نەکردیە شەوەکان کە هە لە بیری نەکردیە. سبحان الله دەفەرمی ئەوەندە پێوە پابەند بووە. بەڵێ ئینجا دێتە سە حەدیثەشکە. كان ابن عمر رضي الله عنهما يصلي على الجنازة ثم ينصرف ولا يتبعها ظانا أن هذا هو كمال السنة ولم يعلم بالفضل الوارد في اتباعها حتى تدفن فلما بلغه حديث أبي هريرة رضي الله عنه ندم على فوات السنة وتأمل ماذا قال. عن عامر بن سعيد بن أبي وقاص رضي الله عنهما أنه كان قاعدا عند عبد الله بن عمر إذا طلع خباب صاحب المقصورة فقال يا عبد الله بن عمر ألا تسمع ما يقول أبو هريرة أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول من خرج مع جنازة من بيتها وصلى عليها ثم تبعها حتى تدفن كان له قيراطان من أجر كل قيراط مثل أحد ومن صلى عليها ثم رجع كان له من الأجر مثل أحد. فأرسل ابن عمر خبابا إلى عائشة يسألها عن قول أبي هريرة ثم يرجع إليه فيخبره ما قالت. وأخذ ابن عمر قبضة من حصى المسجد يقلبها في يده حتى رجع إليه رسول قال قالت عائشة صدق أبو هريرة. فضرب ابن عمر بالحصى الذي كان في يده الأرض ثم قال لقد فرطنا في قراريط كثيرة. قال النووي رحمه الله وفيه ما كان الصحابة عليه من الرغبة في الطاعات حين يبلغهم والتأسف على ما يفوتهم منها وإن كانوا لا يعلمون عظم موقعه. سێم خاڵ حەدیثەکەی ئیبن عومەری دێنتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لەسەر نوێژکردن لەسەر جەنازەی کە ئیبن عومەر کە نوێژی لەسەر جەنازەی دەکرد لە پاشان نەدەچوو لە بۆ سەر گۆڕ سەر قەبرستانی یەکسەر کە نوێژ دەکرد و دەڕۆی وەی دەزانی ئەوها سونەتە ئەوە سونەتێکی تەواو ئەوهایە نوێژی لەسەر بکەی و بڕۆی ئەو فەزڵی پێ نەگەشت بوو ئەگەر کابراەک لەگەر ئەوە جەنازەکەی بڕوا هەتاوەکو دەشێردرێتەوە چ ئەجر و پاداشتەکی هەیە پێیان گۆ عامر دەڵێ ئەمن لەکن ئەوەی بووم لەکن ئیبن عومەری دانیشت بووم خەباب هات گوتی ئایا نازانی جێت لێ نەبووە کە ئەبوو هوڕەیڕە دەڵێ گوێم لە پێغەمبەری بوو عەلەیهی سەڵات وەسەلام هەر کەسێک لەگەر جەنازەی بڕواتن باشە هەر کەسێک جەنازەک بێتن نوێژی لەسەر بک لە پاشان لەگەڵی بڕواتن هەتاوەکو دەنێژرێ فەرمی دوو قیڕاتی لۆ هەیە لە ئەجر هەر قیراتەکیش بەقەدەر چێوی ئوحد وایە. سبحان اللە ئەوە یعنی حەدیثەکی زۆر خۆشە یعنی کابرایەک نوێژ لەسەر جەنازەکی دەکا هەر قیراتێک بەقەدەر چێوی ئوحد دەبی چ ئەجر و پاداشتێک بێ ئەو کابرا بەدەستی دەکاتن دەفەرمێ لە پاشان کە دەچیتن ئەو ئەجر و پاداشتەی بەدەست دێنیتن ئیمامی ئەوە ئیبن عومەر فەرموویە خەبابی یعنی شتەکە پێ سەیر بوو فەرمووی بڕۆ ئەوەی تەئکید کەوە لە خاتوو عائیشەی لە خەبەرەکەی لە حەدیثەکەی ئەبوو هورەیرەی بزانە ئەو چ دەڵێ ڕەئی چییە کە خەباب چوو قسەکە بە خاتوو عائیشە بگەینیتن ئیبن عومەر هەندێک لە چگل و هەندێک لە ئەو چەوەی کە لەوێن دەرهەبوو وردە بەردی ناو مزگەفتی هەرگرتەوە حەسا ئەو وردە بەردانەیە کە لە ناو مزگەفتێکە تبوون یقلبها فی یده ئەو دەیهینا و لە دەستی دەیبرد و دەیهینا یعنی ئەوە نیشانەی ڕاڕاییە هەر دەیهینا و دەیبرد هەتاوەکو خەباب هاتەوە خەباب هاتەوە خەبەرەکەی لە بۆ هینا فەرمووی خاتو عایشە دەڵێتن صدق ابو هريرە ابو هريرە ڕاست دەکاتن تەواوە پێغەمبەر علیە الصلوة والسلام وەهای فەرمووە، ئەوەی کە نوێژی لەسەر دەکا خێری قیراتەکە، ئەوەی کە دەچی لە بۆ جەنازەکەی ئەویش خێری قیراتەکی دەگەشتێ دەکات دوو قیرات ڕاست. سبحان اللە ئیبن عومەر کە ئەو خەبەرەی زانی چگلەکەی فڕێدا عەردی کە چگلەکەی فڕێدا بە توندی فەرمووی لقد فرطنا في قراريط كثير بەڕاستی زۆر قیراتمان لەدەست چوو. سبحان اللە نەشی زانیە ها بە زۆر خەمی لۆ خوارد. ئیمە کە دەرێ کاکە نوێژی جەنازە هەیە کورە دەیاڵە دەی خۆ نوێژ جەنازە دەرێ سونەتە پێش ڕانەکەم چیە دوای دەچمە دوای دەچمە تەعزیەکەی ناچی لە بۆ نوێژی جەنازەکەی کە ئەو خێر و ئەجر و پاداشتە گەورەی هەیە سبحان الله ئەجا ئامادەبوون لە نوێژی جەنازەش لۆ ئەو خێرەی هەیە. یعنی کە ئەتوو ڕادەوەستی بەرامبەر ئەو مردیەی وا هەست دەکەی ئەوە بەخۆتی کە گۆتت اللە اکبر یعنی ئەوە دنیا هەموو ڕۆی خوایە ئەم لە بەرامبەرە تو ڕاوەستامە ئەوە کە مرد ئەمنیش لەو مەوقیفە دامە دەزانی ئەبو دەردا کە پرسیاری لێ دەکەن دەفەرمون ئەو جەنازە چێیە دەفەرمێ ئەوە ئەتووی ئەگەر پێشت ناخۆشە ئەمنم چکە یان ئەتو یا ئەمنم ڕۆژەک دادێ یا ئەمنم یا ئەتووی دەگەینە ئێرە سبحان اللە یەعنی تەمەشا ئەوانە کو تێگەیشتینە کە هات لە بۆ جەنازەی ئەو خێرە گەورەیە ئەتو چار اللە اکبری دەکەی بەس ئەو چار اللە اکبرە تێت دەگەینیتن بەخۆ وەرەوە هەتاوەکو ئێستا چت کردیا بەخۆ وەرەوە کە ئێستا لەناو ئەو مەوقیفەی ئەوە ئەتوی و اللە اکبرت لەسە دەکەن کاتێک کە دەچی ئەو مردێ دەشارنەوە خێری قیراتە چێە تەمەشای بکە ئەوە پێرێ دوونێ لەگەرە تو هاتوچۆی دەکرد کورە لەوانەیە دوو سەعات پێش ئێستا قسەمان دەکرد و هاتوچۆمان دەکرد و خواردن بوو بەڵام تەمەشا کە ئێستاوا خرانا ئەو گۆڕێ و نا ئەو قەبرێ و خۆڵی بەسەدادرا لۆ بە خۆت نایەوە ها ئەو خێرە گەورانە هەتاوەکو ئەو ئینسانە بەخۆ بێتەوە فکر بکاتەوە ئەوجا ئیمامی نەوەوی لە مینهاج ڕەحمەتی خوای لێ بیتن دەفەرمێتن سەحابەی کیرام زۆر خولیای پەرستشەکانیان هەبووە زۆر ڕەغبەیان هەبووە حەزیان هەبوو لە پەرستشەکان ئەو کاتێک کە پێیان گەیشتە زۆر داخ و ئەسەفیشیان خواردیە لەو لەو سنەتانەی کە لە دەستیان ڕۆشتووە لەو حەدیثانەی کە لە دەستیان ڕۆشتووە هەرچەندە ئەوان ئەگەر گەورەی ئەو شتەشیان نەزانیبی پێشیان نەگەیشتبی پێیان نەگەیشتی ئەو حەدیثە ئەوهایە ئەو شتە ئەوهایە بەڵام زۆر داخی لە بۆ خواردیە کە ئەو شتەی پێ نەگەیشتووە و ئەو سوننەتەی پێغەمبەری خوای عەلەیهی سەڵات وەسەلام جێبەجێ نەکردووە و لەگەڵ ئەوەشدا کە پێشی نەگەیشتووە. ئینجا دێتە سەر حەدیثی چوارەم کە حەدیثەکەی سەعیدی کوڕی جوبەیرە. حدیث سعید بن جبیر رضی اللە عنه ان قریبا لعبد اللە بن مغفل رضی اللە عنه حذف قال فنهاه وقال ان ان رسول اللە صلی اللە علیه وسلم نهى عن الخذف وقال انها لا تصيد صيدا ولا تنكأ عدوا ولكنها تكسر السن وتفقأ العين قال فعاد فقال أحدثك أن رسول الله صلى الله عليه وسلم نهى عنه ثم تخذف لا أكلمك أبدا. سبحان اللە ئەو حەدیسە یەعنی زۆر زۆر حەدیسێکی بەپێزە. سەعیدی کوڕی جوبەیر خزمەکیان هەبوو. سەعیدی کوڕی جوبەیر ئەوەی دەگێڕتەوە دەڵێ عەبدوڵای کوڕی موغفەل خزمەکی هەبوو، خزمەکی نێزیکی هەبوو عەبدوڵای کوڕی موغفەل خەزفی دەکرد. خەزف چییە؟ ئەوەیە وردە بەردەکی دەینی ئەوها دەیخیە نێو کەلێنی پەنجەت و دەیهاوی یان ئەوجا بەو دوو پەنجەی دەیهاوی پەنجەی شەهادەین ئەوە بە هەردوو پەنجەی یان بەو دوو پەنجەی وردە بەردەکی داخیە بەرێ و دەیهاوی دەفەرمی ئەو های دەکرد عەبدوڵڵا کە ئەوەی دیت فەرمی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام نەهی کردیە لەوەی کە ئەوها بەرد بهاوێشترێ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمی لا تصید صیدا ئەوە ڕاوی پێ ناکرێ ناتوانێت ڕاوی پێ بکەی نێچیری پێ ڕاو ناکرێ ولا تنکأ عدوا و هەروەها دوژمنیشی پێ ناشچێندرێ و ڕاوناندرێ بەوەی بتوانی دوژمنی ڕابنێی فەرمووی بەڵام ئەوە دەبیتە هۆی شکاندنی، تکسیر السن، ددانی پێ دەشکێتن، و تفقع العین، و هەروەها چاوی پێ کوێر دەبیتن بە هۆی ئەوەوە زۆر جار وەیە ها دەبیتە کەواتە زەرەری هەیە و سوودی نییە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام نەهی لێ کردیە سبحان الله دەفەرمێ عەبدوڵڵا جارەشکە دیتی ئەو کەسێک کە پێی گوتبوو هەر ئەوهای دەکرد فەرمووی ئەوە ئەمن دەرێم پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام نەهی لێ کردێ لەو شتەی ئەتوو دەیکەی فلا أكلمك أبدا قەت قسە لەگەر ناکەمەوە کو ئەمن شتەکت پێ دەڵم پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام نەهی کردی ئەتوو دەیکەیەوە ئەو بڕۆ قەت قسە لەگەر ناکەم چەند توند بووینە لەسەر سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام جێبەجێکردنی فەرمایشتەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بەڵێ حذف وخذف خذ بەڵێ. والنماذج في حفاظهم على السنة وتعظيمهما كثيرة ولا عجب فقد كانوا أحرص الناس على الخير وهكذا تأثر بهم من بعدهم من السلف والقرون المفضلة وأصبح التاريخ يسطر لنا ممن تبع أولئك الرجال في التمسك بالسنة نماذج تشجع النفس على الحرص على السنة واقتفائها. ئەوجە کۆمەڵێک با بڵێن نمونەما هەیە لە پارێزگاری کردن لە سوننەت لە گەورە زانینی سوننەت هیچ سەیر نییە لەوەی کە ئەوانە چۆن حەریص بووینە لەسەر ئەوانە ئەوجا هەندێکمان باس کرد لە سەرەف لە قەرنەکانی کە مفەضەلەنە و پێشتر کە ئەو تەئریخە درەوشاوەیەی کە ئەوانەشی شوێنی سوننەتی پێغەمبەر دەکەون عەلەیهی سەڵات وسلام لەوانەی کە دەستیان بە سوننەتی پێغەمبەری خوا گرتووە عەلەیهی سەڵات وسلام بۆ ئەوەی ئەوانە باس دەکەین بۆ ئەوەی ببێتە تەشجیعێک لە بۆ خۆم نووسەر دەڵێ تەشجیعێک لە بۆ خۆم و لە بۆ ئێوەی بەڕێزش کاتێکە گوێبیستی ئەوەی دەبن لەسەر سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام چۆن حەریص بین دەست بە سوننەتەکانی پێغەمبەری خواوە بگرین علیە الصلوة والسلام ئینجا دێ نمونەیەک لە نمونەیەک لە ئەوەی ئیمامی ئەحمەد فەرمایشتەکە ئیمامی ئەحمەد دەهینتەوە. فهذا الإمام أحمد رحمه الله وضع في كتابه المسند فوق 40 ألف حديث وعمل بها كلها فقال ما تركت حديثا إلا عملت به ولما قرأ أن النبي صلى الله عليه وسلم احتجم وأعطى أبا طيبة الحجام دينارا قال احتجمت وأعطيت الحجام دينارا والدينار أربعة غرامات والربع من الذهب لكن لأجل تطبيق الحديث بذلها الإمام بذلها الإمام أحمد رحمه الله تعالى والنماذج في هذا الصدد كثيرة. بەڵێ نمونەی ئیمامی ئەحمەد دێنتەوە دەفەرمێ ئیمامی ئەحمەد کتابەکێ بە ناوی مسند وەنیە حەدیثی تێدا کۆ کردیتەوە ئەو مسندە دەفەرمێت 40,000 حەدیثی تێدا کۆ کردیتەوە ئیمامی ئەحمەد سبحان الله دەفەرمێ سەروی 40,000 دەفەرمێ هەر حەدیثەکم ما تركت حديثا إلا عملت به هیچ حەدیسەک نییە باسم کردبی ئیلا کارم پێ کردیە هەر حەدیسەک کە ئەمن یعنی گوێبیستی بووە و نووسیتەوە ئیلا کاری پێ کردیە سبحان الله 40,000 حەدیث ئەوجا سەروی چل هەزاریش سبحان الله ئیجا دەفەرمێ کاتێک کە ئەوەی خیندەوە کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام حیجامەی کردیە کابراک ناوی ئەبا تەیب بوو ئەبو تەیب ئەوە هات حیجامە لە بۆ پێغەمبەری کرد عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ لە حەدیثەکەی باس دەکە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دینارەکی دا ئەو کابرای دینارەکی دایە کە حیجامە لە بۆ کرد ئیمامی ئەحمەد دەفەرمێ حیجامەم کرد دینارەکی دا ئەو کابرای کە حیجامەی لە بۆ کرد ئیجا دەڵێ دینار چییە؟ چار غرام و چارەگەکی زێڕە. چار غرام و چارەگەک. ئەو مەبلەغە زۆرەی دایە لە بۆ ئەو کابرای کە حیجامەی لە بۆ کردیە بەسە بە خاتری زیندوو کردنەوەی سوننەتی پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام. خۆ چواندن بە پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام. سبحان اللە یەعنی ئەو ماڵ بەخشینە لە پێناوی جێبەجێ کردنی. ئیجا دەڵێ نمونە لەوەی گەلەک زۆرە. یەک حەدیث کە ئەوەندە لە پێناوی ئەو تەمەشا سبحان اللە ئەوە لە پێناوی جێبەجێکردنی حەدیسێکی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کە ئیمامی ئەحمەد ڕەحمەتی خوای لێ بی وەهای کردووە. نسأل الله أن يحيي سنة نبينا صلى الله عليه وسلم في قلوبنا لتنال من الفضائل والمنح والقرب من الله سبحانه وتعالى ما استودعه في السنة نبينا صلى الله عليه وسلم فباتباع السنة ينال الإنسان شرف المتابعة ونور ونور القلب وحياته. قال ابن القيم رحمه الله قال ابن عطاء من ألزم نفسه آداب السنة نور الله قلبه بنور المعرفة ولا مقام أشرف من متابعة الحبيب في أوامره وأفعاله وأخلاقه وقال أيضا ترى صاحب اتباع الأمر والسنة فقد كسي من الروح والنور وما يتبعها من الحلاوة والمهابة والجلالة والقبول ما قد حرمه غيره كما قال الحسن إن المؤمن من رزق حلاوة ومهابة. بەڵێ ئینجا دەفەرمێ ئەمە داوا لە خوای پەروەردگار دەکەین کە سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام لە دڵمان زیندوو بکات و بگەینە ئەو لیتەنالە یان نالە گەیشتن هەتا وەکو بگەینە ئەو فەزل و خێر و چاکەیە و ئەو مینەح و بەخششەی ئەو قوربا یعنی نێزیک بوونەوە لە خوای پەروەردگار کە لە سوننەتی پێغەمبەری خوا هەیە عەلەیهی سەڵات وەسەلام بە شوێن کەوتنی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئینسان دەگەیشتە. حوڕمەت و شەڕەفی شوێنکەوتن بەدەست دێنیتن کە دڵ و ژیانی پێ ڕۆناک دەبتەوە. ئیبن قەیم لە عەتا قسەک دەگێرتەوە لە مەدارج السالکین دەفەرمێ من الزم نفسه آداب السنة هەر کەسەک خۆی پەیوەست بکاتن بە ئاداب و خووڕەوشتی سوننەت، خۆی پەیوەست بکا بە بە ئاداب و خووڕەوشتی سوننەت، دەفەرمێ خوای پەروەردگار دڵی ڕۆناک دەکاتەوە بە ڕۆناکی زانیاری، و ولا مقام اشرف من متابعة الحبیب فی اوامره، هیچ مەقامێک و هیچ پێگەیەک گەورەتر نییە لەوەی کە ئەتوو شوێنی پێغەمبەری خوا بکەوی علیە الصلوة والسلام لە فەرمانەکانی لە کارەکانی لە ئەخلاقی کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام چۆن بووە حتا دەفەرمێ دەڵێ دەبینی کە ئەو کەسانەی شوێنی شەریعەت و سنەتی پێغەمبەری خوا کەوتونە علیە الصلوة والسلام حەوانەوەیەکی ڕوحی دایپۆشینە یعنی پۆشەرێکی ڕۆحی دایپۆشینە ئەوانە کە بوویتە ڕۆناک بوویتە هۆی نوڕێک و ڕۆناکیەک کە ئەو کەسەی شوێنی دەکەویتن لە شیرنی ئیمان و هەیبەت و شکۆی بەدەست دەینیتن باشە و هەروەها ئەو قبولکردنەی کە خوای پەروەردگار ئەو کەسە قبول دەکە هەندێک شتی پێدەدا کە خەڵکانی تر لی بێبەشن هەندێک خۆشی و هەندێک یعنی تایبەتمەندی بەو کەسە دەدرێت کە خەڵکیتکە ئەو تایبەتمەندیە پێ نەدرایە وەکو حەسەن دەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لێبی دەفەرمێ إن المؤمن من رزق حلاوة ومهابة ئیماندار چیە؟ ئیماندار ئەو کەسەیە کە حەلاوەت و شیرنی باوڕ و شکۆمەندی پێبەخشرا. ئەوەیە ئیماندار کە شیرنیەکەی پێ بەخشرایە لە ئیمان و شکۆمەندی و هەیبەت و مەهابەتی پێ بەخشرایە ئەوەیە ئیماندار. پاشان دێتن لە بەروبوومەکانی شوێنکەوتنی سوننەت باس دەکاتن. من ثمرات اتباع السنة لاتباع السنة أخي الحبيب ثمرات كثيرة منها، الأول، الوصول إلى درجة المحبة فبالتقرب لله سبحانه وتعالى بالنوافل تنال محبة الله سبحانه وتعالى للعبد قال ابن القيم رحمه الله ولا يحبك الله إلا إذا اتبعت حبيبه ظاهرا وباطنا وصدقته خبرا وأطعته أمرا وأجبته دعوة وآثرته طوعا وفنيت عن حكم غيره بحكمه وعن محبة غيره من الخلق بمحبته وعن طاعة غيره بطاعته وإن لم يكن ذلك فلا تتعن وارجع وارجع من حيث من حيث شئت فالتمس نورا فلست على شيء. بەڵێ ئیجا دەفەرمێ لە بەروبوومەکانی شوێنکەوتنی سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەی برای خۆشەویست بزانە بەروبوومی زۆرە یەک لەوانە گەیشتنە بە پلەی خۆشەویستی یعنی ئەتوو بگەیە ئەوەی کە خوای گەورە ئەتووی خۆش بوێتن باشە باوەی کە ئینسان کاتێک کە لە خوای پەروەردگار نێزیک دەبتەوە بە سونەتەکان هەتا وەکو دەگەیشتە ئەوەی کە خوای پەروەردگار ئەو بەندەی خۆش بێ خوای گەورە ئەو بەندەی خۆش بێ ئیبن قەیم حتا حەدیث شما هەیە لەو بارەیەوە کە باسی ئەوەی دەکا هەر کەسێک کە با بڵێن سونەتەکان جێبەجێ بکە زیاتر لە خوای گەورە نزیک دەبیتەوە و دەبیتەوەی کە خوای گەورە خۆش بێ بۆ خۆشی دێ حەدیسەکە باس دەکە لە دوایی ئیبن قەیم ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ هیچ کەسێک خوای پەروەردگاری خۆش ناوێ ئیلا مەگەر شوێنی خۆشەویستەکەی بکەویتن کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام کە ئەتوو شوێنی پێغەمبەری خوا کەوتی عەلەیهی سەڵات وەسەلام ها خوای گەورە دەفەرمێ چ لەبارەی شوێن کەوتنی پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ئەگەر ئەنگۆ دەڵێن خوامان خۆش دەوێ شوێنی من بکەون وەنیە با شوێنی پێغەمبەر بکەون عەلەیهی سەڵات وەسەلام یحببکم اللە کەواتە هیچ کەس ناگەشتە خۆشەویستی خوای پەروەردگار هەتاوەکو شوێنی خۆشەویستەکەی خوای پەروەردگار نەکەویتن لە دیار و شاراوەی بە هەموو شێوازەکی شوێنی بکەویتن هەواڵەکانی بەڕاست دابنێ زۆر سەیرە ئێستا دەڵێ کاکە پێغەمبەر وەی گۆتی عەلەیهی سەڵات وەسەلام دەرێ ئەخە لەگەر زانست یەک ناگرتەوە وڵی لەگەر عەقڵ تێک ناکاتەوە وڵی هەست دەکەم لەگەر یعنی ئەو سەردەمەی. ئەو حەدیسە یەک ناگرت دەڵێ پێغەمبەر وای گوتی عەلەیهی سەڵات وەسەلام فەرموویتی یعنی دەیەوێ بە عەقڵ دەیەوێ بە ئەوەی خۆی دەڵێ کاکە وەڵا هەی ئەوە هەز ناکەم ئەوە ئەوە بیتن حەدیث بیان ئەوە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو سبحان الله ئیجا ئیتاعەکردنی فەرمانەکانی ئەوجە جوابدانەوەی بانگەشەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەوجە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام هەڵبژێری لەسەر هەموو کەسێک تەوعەن ئەو ئەو ئەوەی هەڵبژاردنەی لە چ بی تەوعەن بەخۆش بەخۆشی خۆی نەک برێ برێ کاکە ئەوە بڵێن ئەوە سنەتی پێغمبەری عليه سڵات وسلام ئەو پێغمبەر فەرمان پێکردی عليه سڵات وسلام ئەوەش فران کەس فلان مەسول فران ئەوە لەبەر ئەوەی لۆی نەگونجێ دەرێ دە ئەڵە دەی با ئەوە کاکە من لەسەر سنەتی دەڕون ها زۆر جار وەیە کابرا ئەگەر قازانجی بی دەرێ وەڵاهی مامۆستا ملم لە مووی بارکترە لە بۆ شەرعی ئەگەر قازانجی بی ئەگەر قازانجیشی نەبیتن زەرەری بیتن دەرێ کاکە وەڵا بە قانون دەکەین فەرقی چییە بە قانون دەکەین ئیجا دەڵێ تەوعەن یعنی بەخۆشی خۆی بەدڵەوە ئەو کابرا لەگەڵ ئەوەی بی کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بەسەر هەموو کەسەکانەوە سەر بخاتن و هەروەها بڕیارەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام حکومەکانی بە هیچ حکومەک نەگۆڕتەوە باشە و خۆشویستنی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بە خۆشویستنی هیچ کەسێک نەگۆڕتەوە کەواتە خۆشویستنی هەر کەسێک بی بەسەر خۆشویستنی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام زاڵی نەکەو نەیگۆڕتەوە ئیتاعەکردنی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بەسەر ئیتاعەی هیچ کەسێک نەگۆڕتەوە کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام قسەکی فەرموو تەواو هەر کەسێکی تکە بیتن گوێڕایەلی هەر کەسێک بی قەت نایگۆڕتەوە بە گوێڕایەلی پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمی إن لم يكن ذلك فلا تتعن خۆ ئەگەر ئەوها نەبوو ئەت خۆت ماندی مەکە تەواو کاکە ئەگەر ئەوها نەبوو خۆت ماندی مەکە ئەگەر ئەو شتانەت نەکردیە بگەڕێوە ارجع من حيث شئت لە چێوە هاتی بڕۆ لە چێوە دەست پێ دەکەی و دەست پێ بکەوە بگەڕێوە چۆنت دەوێ ئەوها بکە فالتمس نورا فلست على شيء بڕۆ کاکە نورێک بەدەست بینە بەڕاستی ئەتوو هیچت بەدەست نەینایە و هیچ شتێکت لەلا نییە کە ئەتوو شوێنی سوننەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بەو شێوازە نەکەوتی ئەوها پێغەمبەری خوات خۆشنەویستی عەلەیهی سەڵات وەسەلام. پاشان دێتە سەر خاڵی دووەم. نيل معية الله تعالى للعبد فيوفقه الله تعالى للخير فلا يصدر من جوارحه إلا ما يرضي ربه سبحانه وتعالى لأنه إذا نال المحبة نال المعية. بەدەستهێنانی لەگەڵ بوونی خوای پەروەردگار، مەعیەتی خوای پەروەردگار. عەبد کەینێ مەعیەتی خوای پەروەردگار بەدەست دەینیتن؟ ها؟ ئەو کاتێک کە هەموو ئەو جوڵەیەی کە لێی جەواریح یعنی ئەندامەکان فلا يصدر من جوارحه هەر شتێک لەو ئەندامانەی کە دێ هەر جوڵەیەک کە دەیکاتن ئللا ئەوە دەکا کە خوا پێی ڕازیە. ئیلا ئەوە دەکا کە خوا پێی ڕازیە لأنه إذا نال المحبة إذا نال المحبة نال المعية چونکە هەر کەسێک گەیشتە بەدەستی هینا خۆشویستنی خوای پەروەردگار ئیلا محەبەتی خوای پەروەردگاریش بەدەست دێنی خۆشویستنی خوای پەروەردگاریش بەدەست دێنی کەواتە محەبەتی خوای پەروەردگار لەگەڵ ئەوەیە کە محەبەتی خوای پەروەردگار لەگەڵ مەعیەتی خوای پەروەردگارە. پاشان خاڵی سێیەم باس دەکا. اجابة الدعاء المتضمنة لنيل المحبة فمن تقرب بالنوافل نال المحبة ومن نال المحبة نال اجابة الدعاء. بەڵێ خاڵی سێیەم دەفەرمێ بەدەستهینانی ئەوەی کە وەڵامدانەوەی دوعاکان یعنی ئەو کەسە کە دوعای دەکا خوای پەروەردگار دوعاکانی وەڵام دەداتەوە هەر کەسەک بووە هۆی ئەوەی کە خۆشویستنی خوای پەروەردگار بەدەست بینی ئەوش بە چیە بە کردنی ئەو سونەتەکانە چونکە گەر سونەتەکانت کرد ئەت خۆشویستنی خوای گەورە بەدەست دێنی هەر کەس خۆشویستنی خوای پەروەردگاری بەدەستینا نالە ئیجابەتە دوعا بە دڵنیاییەوە وەڵامدانەوەی دوعاکانی بەدەست دەینیتن، خوای گەورە وەڵامی دوعاکانی دەداتەوە کە خوای گەورە ئەو کەسەی خۆش ویست. ئینجا دێتن هەندێک ثەمەڕە باس دەکات، بەروبوومی ئەوە باس دەکاتن. ويدل على الثمرات الثلاث حديث أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله قال. من عادى لي وليا فقد آذنته بالحرب وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضت عليه وما يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه فإذا أحببته كنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها وإن سألني لأعطينه ولئن استعاذني لأعيذنه وما ترددت عن شيء أنا فاعله ترددي عن نفس المؤمن يكره الموت وأنا أكره مساءته. بەڵێ بەڵگە لەسەر ئەو سێ حەدیسەی کە باسمان کرد بەروبوومی ئەو سێ حەدیسەی کە باسمان کرد حەدیسەکەی ئەو سێ بەروبوومەی کە باسمان کرد بەڵگە لەسەرەوەی حەدیسەکەی ئەبوو هوڕەیرەیە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی دەڵێ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ خوای پەروەردگار دەفەرمێ ئەوجا لە هەر حەدیثە کە فەرمووی خوای گەورە دەفەرمێ إن الله إن الله قال خوای گەورە دەفەرمێتن ئەوە بزانە و حەدیثە قودسیە ونیا حەدیثی قودسیە دەفەرمێ خوای پەروەردگار دەفەرمێ هەر کەسێک دژایەتی وەلی من بکا ئەو کەسێک کە ئەمن خۆشم دەوێ فقد آذنته بالحرب ئەوە ئەمن جەنگی لەگەڵ بەرپا دەکەم. سبحان اللە ئەو قسەیە زۆر گەورەیە ها ئەگەر ئەتو بگەی ئەو دەرەجەیە کە خوای گەورە ئەتوی خۆش بوێ خوای پەروەردگار لەسەر تو ئەو کەسەی کە دژایەتی دەکا فقد آذنته بالحرب جەنگی لەگەر بەرپا دەکەم لەسەر ئەو قسەی قسەی ئەوە لە مزگەوت گەنجەک لەگەڵ دیارە بەتەمەنە ببووە کێشیان ئەو سبحان الله ئەو بەتەمەنە زۆر ئینکاری حەدیثی دەکرد یعنی زۆر جار حەدیسی بەلاوە دەنا دەگو ئەو حەدیسە ڕاز نییە ئەو شتە ئەوهایە ئەنگول و خۆتان ئەوەی دەکەن سبحان الله تەبعاتێکی عندیکەی هەبوو زۆر بە گشت گەنجان دادەهات زۆر بە گشت خەڵکی دادەهات ئەو گەنجە جارێکی زۆر دڵی شکان ئەو گەنجە گۆتی دوعام کرد گۆتم خوایە جارەشکە نەیبینمەوە لێرە ئاخیر جاری بی سبحان الله دەرێ ئەو بەتەمەنە دەیناسم ئەم بەخۆم دەمناسی ئەو بەتەمەنە ڕۆی ئەو پیرەمێردە ڕۆی وەبزانم جارەشکە هاتەوە مزگەوتێ پێم وابی یەکسەر ئەوە تووشی نەخۆشیەک بوو ئەو کابرایە مدەی نەخۆشیەکەی زۆر کەم بوو یەکسەر ئەو کابرا مرد تقریبا لە مدەی لەوانەیە هەفتەک دوو هەفتەی ئەو کابرا کۆتایی بە ژیانی هات ئەوجا یعنی ئەو باسی ئەو مەوقیفەی کردەوە سبحان الله ئەزیەتدانی کەسەکە خوا خۆشی دەوێت زۆر زۆر کارەساتە زۆر یعنی ئەگەر کورە دوعاەک بکاتن ینی کارەساتە بەڕاستی زەحمەت لی دەربچی لێ ئەگەر دەبینی کەسەکە خەرێکی تاعەت و عیبادەتە هەوڵ بدە زۆر خۆتی لێ بپارێزیت لە دوعای خراپ کە خوا نەخواستە دوا ئینجا دەفەرمێ وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضت عليه بەندە لە من نێزیک دە بەندە بە هیچ شتێک لە من نێزیک نابتەوە ئیلا بەوە نەبی کە ئەمن لەسەرم فەرز کردیا کە ئەو کاتە ئەوەی فەرزە لەسەری کە دەیکاتن زۆر لە خوای گەورە نێزیک دەکاتەوە و بە بەردەوامیش بەندە لە من نێزیک دەبتەوە مایەزال یعنی بە بەردەوامی بە بەردەوامی بەندە لە من نێزیک دەبتەوە بەهۆی سوننەتەکانی حتا أحبه ها ئەوە سوننەت نیشانەی ئەوەیە کردنی سوننەت ئەوەیە دەبیتە بەدەستینانی خوای گەورە خۆشی دەوێت بە بەردەوامی ئەو کابرا لە من نێزیک دەبتەوە بەهۆی سوننەتەکانی هەتا خۆشم دەوێتن ئەگەر ئەمن خۆشم ویست ئەوجە دەبمە ئەو جێی کە پێی دەبیستی یعنی کە دەڵێ دەبمە ئەو جێ یعنی ئەو ئینسانە جێ لە شتی خراپ نابیتن جێ لە شتی خراپ ڕاناگری شتێک کە خوا پێی ناخۆش بی جێ لێ ڕاناگری و دەبمە ئەو چاوەی بەسەڕه دەبمە ئەو چاوەی کە پێی دەبینی یعنی شتی خراپ پێ نابینی بەو چاوەی ويده التي يبطش بها دەبمە ئەو دەستەی کە پێی داوێ واتە هیچ شتێکی خراپ بەو دەستەی ناکە کە خوا پێی ناخۆشە ئللا ئەو شتانەی پێ دەکە کە خوا پێی خۆشە و دەبمە ئەو پێی رجله دەبمە ئەو پێی کە پێی دەڕوا واتە هیچ شتێکی بۆ هیچ شوێنێکی خراپ ناڕوە بەو پێ ئللا شوێنێک نەبی کە خوا پێی خۆشە سبحان الله ئەو قاعدێکی زۆر گەورەیە ها ئەوە تەرازووە خۆتی پێ بپیوە جێ بیستنت، بینینت، دەستت، ڕۆشتنت. ئەگەر ئەوانەت هەموو موافق بوو لەگەر ئەوەی کە خوای پەروەردگار دەیەوێ ئەوە بزانە إن شاء الله ئەتوو ئەو کەسەی کە خوا ئەتووی خۆش دەوێت. ئەگەر خەلەلی تێدا بوو دەبی خۆمان چاک بکەین خەلەلەکەی ڕاست بکەینەوە بەشکم إن شاء الله بگەینە ئەو مەرتەبەیە. ئەجا گەر گەیشتە ئەو مەرتەبەی تەمەشا وإن سألنی لأعطینە. ئەگەر داوای هەر شتێکم لێ بکە ئیلا پێی دەبەخشم. تەماشا لامی دانا لأعطینە، نونەکەشی دانا نونی تەوکید، بە دڵنیاییەوە پێی دەبەخشم بەبێ گومان. سبحان اللە. ولئن استعاذنی لأعیذنە، پەنام پێ بگری بە هەر شتێک بڵێ خوایە پەنات پێ دەگرم لەو شتە ئیلا پەنای دەدەم. ئیلا دەیپارێزم تەواو مادەم خۆی پەنادا بە من لەو شتە. سبحان اللە دەفەرمێ ئەو شتەی کە ئەمنی ڕاڕا کردووە لەوەی کە بیکەم بەرامبەر بە نەفسی ئیماندار، گیانکێشانی کەسی ئیماندار. ئینسانی ئیماندار حەز بە مردن ناکا، ئەمنیش حەز پێ ناکەم کە ئازاری ئەو ئیماندارە بدرێتن. بەڵام ئەوە سوننەتەکی کەونییە دەبی بێتە جێ. کەواتە هەندە قەدەرمان هەیە، قەدەری کەونیمان هەیە و قەدەری شەرعیمان هەیە. لەوەیە ئەنگۆ لە بابەتی عەقیدە ئەو بابەتەتان خیندبی. قەدەری کەونی ئەوەیە کە خوای گەورە داینایە، ئەگەر چی لەوانەیە پێشی خۆش نەبی بەس هەر دەبی بێتە جێ، خوای گەورە بە خۆی داینایە. بۆ نمونە مەسەلەن ڕۆژ مانگ، هاتنی ڕۆژ و مانگ، سوڕانەوەی هەسارەکان، مردنی کەسی ئیماندار، وەکو لەو حەدیسە باس دەکا. خۆ مردنی کەسی ئیماندار خوای پەروەردگار پێی خۆش نییە ئینسانی ئیماندار ئەو حاڵەتەی پێ بەسەردا بێ ئەو ناخۆشە بەڵام ئەوە سوننەتەکی کەونیە و دەبی بەسەر هەموویاندا بێ خوای گەورە دەفرمێ كل من عليها فان هەر هەموو دەبی بمرن كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام ئیلا چێ دەمینێتەوە ئیلا خوای پەروەردگار ئەوە سوننەتەکی کەونی و هەر دەبی جێبەجێ بکرێتن ئینجا دێتە سەر خاڵی چوارەم. جبر النقص الحاصل في الفرائض فالنوافل تجبر ما يحصل في الفرائض من خلل ويدل عليه حديث أبي هريرة رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن أول ما يحاسب به العبد يوم القيامة من عمله صلاته فإن صلحت فقد أفلح وأنجح وإن فسدت فقد خاب وخسر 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 فإن انتقص من فريضته شيء قال الرب سبحانه وتعالى انظروا هل لعبدي من تطوع فيكمل بها ما انتقص من الفريضة ثم يكون سائر عمله على ذلك. بەڵێ ئینجا سێ بەروبوومی باس کرد، بەروبوومی چارەم باس دەکاتن، جبر یەعنی پڕکردنەوە، نقص ئەو کەموکوڕیەی کە هەیە، پڕکردنەوەی ئەو کەموکوڕیانەی هەیە لە فەرزەکان بەهۆی سوننەتەوە کە ئەو خەلەلەی کە لە نوێژەکی فەرز ڕوو دەداتن بەهۆی ئەو سوننەتەوە ئەو خەلەلەی پێ پڕ دەکرێتەوە. دەلیلمان چییە؟ بەڵگەمان حەدیسەکەی ئەبو هوڕەیڕەیە دەفەرمێ گوێم لە پێغەمبەری بوو عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی یەکەم شتێک لە ڕۆژی قیامەت حیسابی لەسەر دەکرێتن لە کردەوە دەفەرمێ صلاة نوێژەکانێتی یەکەم شتە ئەوجا ئەگەر ئەوەی باش بوو أفلح وأنجح ئەو سەرکەوتوو بۆ ئەو کابرا تەواو ناجح بۆ سەرکەوتوو بۆ دەردەچیتن بەس خوانە خواستە وإن فسدت ئەگەر خراپ بوو ئەوە زۆر خاب وخسر ئەوە ڕەنجەڕۆ دۆڕاو دەبی ئەو کابرایە ئەوجا ئەگەر شتێکی ها فإن انتقص من فريضته شيء ئەگەر شتێک لە فەرزەکانی نەقس بوو کابرا نوێژەکی دەکاتن فاتحەی لە بیر دەچی جاری وا هەیە تەحیاتەکی ناخینی شتێکی لە بیر دەکاتن لە نوێژەکەی زەینی لەسەر نییە باشە ئەگەر لە قیامەت کە ئەو نوێژەیان هینا نەقسی تێدا بوو خوای پەروەردگار دەفەرمێتن تەماشای سونەتەکانی بەندەکەم بکەن دەفەرمێ لە سونەتەکان فەرزەکانی پێ پڕ بکەنەوە یعنی ئەوەش بەخششی خوای گەورەیە چونکە گەر ئەتوو نەقست هەبی لە سونەت خەسارەتمەندی و تەواو دۆڕای بەڵام بەهۆی ئەو سونەتانەوە دێ فەرزەکانت لۆ پڕ دەکاتەوە کە ئەتوو ببیە سەرکەوتوو ناجح بی و دەربچی لەو ئیمتیحانەی لەسەرت داندرایە کەواتە ئەوەش یەکێکە لە بەخششەکانی کە لە ڕێگای سونەتەوە ئەمە دەتوانین بەدەستی بینین پێنجەم خاڵ. حياة القلب كما تقدم فالعبد إذا كان محافظا على السنة كان لما هو أهم منها أحفظ فيصعب عليه أن يفرط بالواجبات أو يقصر فيها وينال بذلك فضيلة أخرى وهي تعظيم شعائر الله تعالى فيحيا قلبه بطاعة ربه ومن تهاون بالسنن عوقب بحرمان الفرائض. بەڵێ پێنجەم خاڵ دەفەرمێ ژیاندنەوەی دڵ وەکو پێشتریش باسمان کرد هەر کەسێک کە پارێزگاری لە سوننەت بکاتن دەفەرمێ ئەو کاتی. بە ئاسانی واجبەکانی لە دەست ناچیتن. وە هەروەها بزانە جێبەجێکردنی سوننەتەکان تعظیم شعائر اللە بە گەورە دانانی دروشمەکانی خوای پەروەردگارە چونکە چونکە دڵ بە چ دەژێتەوە ژیانی بەبەردا دێتەوە بطاعة ربه بە تاعەتی خوای پەروەردگار ئەو دڵە ژیانی دێتەوە بەرێ ئەو جەهان تەمشا قسەکی زۆر جوان دەکا دەفەرمێ ومن تهاون بالسنن هەر کەسێک سوننەت بە کەم وەربگریتن. کورە دەیاڵە دەی سوننەتە کورە خۆ چیە هەر کەسەک سوننەت بە کەم وەربگریتن عوقب بحرمان فرائض سزا دەدرێ بە بێبەشبوون لە زۆر فەرزەکان زۆرێک لە فەرزەکانی لە دەست دەچیتن. سبحان اللە گەر کابرا نوێژی سوننەت نەکا بەس فەرزی بکا بەس فەرزی بکا بزانە ئەو کابرا چەند جار بێبەش دەبی لە کردنی ئەوەکان لە کردنی نوێژە فەرزەکان. زۆر کەم تەرخەمی تێدا دەکا زۆر جار نوێژەکانی دەفەوتێتن ئەخیر خاڵ کە باسی دەکا لە ئەو پاداشتانەی بەدەستمان دەکەوی لە جێبەجێکردنی سوننەتەکان. البعد والعصمة من الوقوع في البدعة لأن العبد كلما كان متبعا لما جاء في السنة كان حريصا أن لا يتعبد بشيء إلا وفي السنة له دلیل یتبع وبهذا ینجو من طریق البدعە. دەفەرمێ دوورکەوتنەوە و خۆپارێزی لە کەوتنە ناو بیدعە، چونکە گەر ئەتوو سوننەتت جێبەجێ کرد شوێنی ئەوەی بکەوتی کە متبعا لما جاء فی السنە هەر شتێک لە سوننەی هات ئەتوو ئەویت جێبەجێ کرد باشە حەریس بووی لەسەر ئەو بابەتەی ئەو کاتی دڵنیابە ئەو کابرایە هەموو عیبادەتەکانی ئیلا بەوەیە دەلیلی لەسەر بێتن شوێنی ئەوانە دەکەوی وبهذا ينجو من طريق البدع ئەوە بەوەی کابرا نەجاتی دەبی لە بیدعە لۆ چکە هەر شتێک کە دەلیلی لەسەر بوو لە سوننەت دەیکاتن کەواتە ئەوەی دەلیلی لەسەر نەبوو نایکا کەواتە لە سوننەت لە بیدعە قوتاری دەبیتن و دەست دەگری بە سوننەت. وللحفاظ على السنة ثمرات كثيرة قال في القاعدة الجليلة فكل من اتبع الرسول صلى الله عليه وسلم فاللە کافیه وهادیه وناصره ورازقه وقال تلمیذه ابن القیم رحمه اللە فمن صحب الکتاب والسنة وتغرب عن نفسه وعن الخلق وهاجر بقلبه الی اللە فهو الصادق المصیب. دەفەرمێ، لە بۆ ئەو کەسانەی کە پارێزگاری لە سوننەت دەکەن، سوننەتەکان جێبەجێ دەکەن، بەروبوومی گەلەک زۆر هەیە. ئیبن تەیمیە لە قاعیدەی جەلییە لەو کتابەی دەفەرمێ چ، فکل من اتبع الرسول فاللە کافیه، هەر کەسێک شوێنی پێغەمبەری خوا بکەوی علیە الصلوة والسلام ئەو خوای گەورەی بەسە، خوای گەورە ڕێنموویی دەکاتن، سەری دێخیتن، ڕزقی دەدا، حەتا قوتابیەکەشی کە ئیبن قەیمە ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بی لە مدارج السالکین دەفەرمێ فمن صاحب الکتاب والسنە هەر کەسێک هاوەڵیەتی قورئان و حەدیث بکاتن لەگەر قورئان و حەدیث بژیتن تغرب عن نفسه وعن الخلق تغرب خۆی غەریب بکا خۆی نامۆ بکا لە نەفسی خۆی و لە دەوروبەری خەڵکی دەوروبەر یعنی هەندێک شتی دەکا نەفسی پێی خۆش نییە لە یعنی وە ئەو عیبادەتە و ئەو شوێن کەوتنانەی سوننەتی لە ناو نەفسی خۆی پێی ناخۆشە یان غەریبە لە نەفسی خۆی وە لە دەوروبەری غەریب دەبی ئەو کابرایە کە ئەوها شوێنی سوننەت کەتیە و قڵقل جێبەجێی دەکا خەرک تەمەشای دەرێ وچیە پێعەندیکەیە خەڵک کە ئەو کابرایە ئەوها دەکاتن دەفەرمێ ئەگەر کابرا کەسێک ئەوها بکا وهاجر بقلبه الی اللە بەو دڵەیەوە هیجرەت بکا لە بۆ لای خوای پەروەردگار و بچی لە بۆ لای خوای پەروەردگار فهو صادق المصیب ئەو کابرایە کەسێکی ڕاستگۆیە و پێکاویەتی سوننەتی پێکاوە ئەو کابرایە پێکاویەتی کە لەسەر شەرعی خوای پەروەردگارە ئەلێرەڕا ڕادەوەستین ان شاء الله سبحانك اللهم بحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك.